تۆ بوویتە دایکی ئەم شیعرەم. ئەی دایکی باران تۆ بە نمەنم کردنت ئاوازم پێ دەبەخشی ژیانم پێ دەبەخشی خۆت دەکەیتە دایکی شیعرێکی نوێم منیش دەبمە باوکی وشەکانی لەو ڕۆژەوەی کە بۆنی سنگت پێ بەخشیوم ئیتر هەناسەم پڕ پڕ بووە لە تۆ. لەو ڕۆژەوەی کە بۆنی سنگت پێ بەخشیوم ئیتر سینەم پڕ پڕ بووە لە تۆ لە هەناسەی تۆ. لەو ڕۆژەوەی تیلەی چاوت لێداوم بۆ هەمیشە هەستم تژی بووە لە تۆ لە نوری نازەنینی تۆ ئیدی من دەروێشێکی ئەم ڕووە نورانەی تۆ شەو ڕۆژ دەگەڕێم خۆشم نازانم بۆچی چۆن بوومەتە ئەم دێوانە سەرشێتەی ئێستا. باوەش بە هەموو درەختەکانا دەکەم لە حەزرەتی تۆدا، ماچی هەموو شەقامەکان دەکەم لە خۆشەویستی تۆدا، هەموو کوچەکانی شار لە ئامێز دەگرم لە بیرەوەرییەکانی خۆماندا. سەرنج لە چرای هەموو خیابانەکان دەدەم، لە سووربوونی یەکەم ئاوابوونی ڕۆژەوە خۆم تەسلیم بە یەکەم بیرەوەریمانەوە دەکەم. ئێستا خۆم وەک یەکەمین ڕێبواری عەشق دێتە بەرچاو لەم شارەدا، لەم شارەدا کە بەقەد تەمەنی نەوڕەسێک من و تۆ یەکتریمان تیای لە ئامێز گرتووە. هەموو دووڕیانەکان دەگەڕێم، دڵم خۆش نییە و هەر غەمگینم. سەیرە ئەمڕۆ بیری دوێنێ ناکا. پەپوولەکان تا زەمەنی پێکەوەبوونیان لەگەڵ گوڵەکان، پاشان یادی خۆیان لەبیر دەکەن. کوچەکان لە دەنگی هەنگاوەکان سەریان دەبەستن. چراکان لە ترسی بینین چاوی خۆیان دەنووقێنن. شەقامەکانی ئێرەش ڕێز لە دڵی دڵشکاوترین عاشق ناگرن. ئەی دایکی ئەم هەستە هەر تۆ هەی، هەر تۆ شک دەبەم. لەم ژیانە تەنهاییەدا تۆ لە کوێی؟ من ناتبینم. تۆ لە کوێی؟ ئەی حەنوونی ئەم هەناسەیە تۆ لە کوێی؟ من هەست بە کڵۆڵی خۆم دەکەم بە تەنیا. لە هەر کوێیەکی وەرە. لە هەر کوێیەکی وەرە زۆر لە پێویستی زیاتر پێویستم پێتە. لەو ڕۆژەوەی کە بڕیارماندا بۆ یەک بژین بۆ یەک بمرین ئیتر من بڕیارم دا تەنها بۆ تۆ گیتار بژەنم تەنها لە ناخی هەستمەوە بۆ چاوی هەناسەیەک ئاوازێکی حەزین بڵێم ئەی دایکی باران تۆ بە نمە نم کردنت ئاوازم پێ دەبەخشی ژیانم پێ دەبەخشی خۆت دەکەیتە دایکی شعرێکی نوێم منیش دەکەیتە باوکی وشەکانی. لەو ڕۆژەوەی کە بڕیارماندا ئێواران بۆ یەکتری نوێژ بکەین، تۆ لە هەر کوێیەک بیت، من لە هەر فیستیڤاڵێکدا بم، بەرماڵ بۆ خۆشەویستیمان ڕابخەین و نوێژ بۆ گەورەبوونی هەست و هەناسەمان بکەین. ئەی دایکی باران، ئەی دایکی ئەم شعرەم. ئێستا هەڵسا وسڵێک لە گریانی باران دەربکە ئێستا هەڵسا وسڵێک لە گریانی باران دەربکە هەڵسە دەست نوێژت بە فرمێسکی دووری من بشۆ. من ئێستا لە بڵینگۆی هەموو جیهانەوە شیوەنی گیتارێکی چەتیوت بۆ دەگێڕم لە فیستیڤاڵێکمدا وەسێتی خۆمت بۆ جێ دەهێڵم لە سەرە مەرگمدا بەیانی من دەمرم باران هەتیو دەبێ تۆ نوێژ بۆ گەورەبوونی هەست و هەناسە بکە ئەی دایکی باران بەیانی من دەمرم باران هەتیو دەبێ تۆ نوێژ بۆ گەورەبوونی هەست و هەناسە بکە ئەی دایکی باران ئەی دایکی باران ئەی.